مال خەڵکەم هاوڕێیانە وەستاون لێرە ئامادە بوون دەستیان خۆش بە سوپاس لە وڵاتی ئێمەش لە عێراقی ئەمڕۆدا گەرچی لە میدیا و ڕۆژنامە و ماڵپەرەکان کاربەدەستانی دەسەڵات باس لە پاراستن و دەست بەسەرکردنی مافەکانی ئافرەت دەکەن کەچی لە واقعدا عێراق بۆتە دۆزەخ بۆ ئافرەتان ڕۆژانە لەژێر ناوی پاکردنەوەی شەرەف و ناموس هەواڵی کوژرانی دایکان و خوشکانمان دەبیستین یان تەرمەکانیان لەسەر شەقام و دەشتایەکان بەبێ ناز دەدۆزرێتەوە و بکوژەکانیشیان وەک بەرزەکی بانان دەرباز دەبن لەژێر عەبای دەسەڵات حەشار دەدرێن و دەپارێزرێن جگە لەمەش ڕێژەی تونندوتوژەکان وەک جەستەیی و دەرونی گەچەڵی و سێکسی بەردەوام لە زیادبووندایە نەبوونی پەناگە و شۆڵتەر بۆ پاراستنی ئەم ئافرەتانە کە لە دەستی هاوسەریان باوکیان برا هەڵدێن مێنەتی ئافرەتان زیادی کردووە بە سوودانی پێشوەقت دیاردەیەکی دیکەیە بەرۆکی ئەم وڵاتەی گرتووە ئەم دیاردەیە بە جۆرێک تەشەنەی کردووە و ڕۆژ بە ڕۆژ ڕێژەی حاڵەتەکانی جیابوونەوە زیادی کردووە ئەم حاڵەتانەش جگە لە کارەسات قوربانی لێکەوتوتەوە هەر وەک حکوومەت و پەرلەمان دادگاکانیش بە جۆرێک لە جۆرەکان بۆ ڕێکە و خۆشکردنی بۆ زیادبوونی دیاردەی فرەژنی و تێکدانی شیرازەی سەدان هەزار خێزان و سەرگەردانکردنی هەزاران مناڵ و دەربەدەرکردنی لانەوازکردنی سەدان هەزاران ئافرەت بۆیە داوا لە پەرلەمانی عێراق دەکەین لە ڕێگەی دەرەکی و یاساکانی پێشکەوتخوازانە ڕێگە لە کوشتن و تند و تیژی دژ بە ئافرەتان بگرێتە چیتر ڕێگە نەدات لەژێر ناوی پاکردنەوەی شەرەف و ناموس خوێنی خوشکان و دایکانمان بڕێژرێت لە هەر کەسێک لەژێر ئەم بیانۆدا دەستی چووە خوێنی هەر ئافرەتێک تونترین سزا بدرێت بکرێت بەوانەیەک بۆ ئەو کەسانەی بیر لە کاری جۆراجۆر دەکەنەوە تا کەمێک ئافرەت وڵاتەکەمان هەست بە دڵنیایی و پارێزراوی خۆیان بکەن کۆمەڵی ئافرەتانی کوردستان لقی کەرکووک